سڵاتان لێبێ هاوڕێ لەم بابەتە هەل سەبارەت بە سوپەر گلۆبال ڤاریبڵ باسیەوەکەین چۆن ئێمە ڕێژەی سەردانکەر دابنین بۆ وێبسایتەکانمان. باش زۆر ڕێگا هەیە چه فایلێک دانێ دروستەکە لێرە IP چیەکە IP ئەو سەردانکەرانە ئەهێنێتە ناو فایلەوە هەش ئەتوانن لەناو داتابەیسەکە داینێ بۆ نێسا ئەمە ئەم ڕێگا بەکارێنین لەناو داتابەیسەکە دایێنین. ئەچینەوە ناو تیبڵەکەمان تیبڵی فلاوەر تیبڵێکی تر دائنین بە ناوێکی visitors پاشان ID primary key پاشان چی IP ئەدرێسەکە. باش هەوڵ بین ئەمەش یونیکی بکەینە سەر واتە چی یونیک واتە دووبارە نەوێتەوە ئەگەر بکرێت باشە ئێستا سەیڤەکەین ئەتوانی تۆ وای لێکەی ئایپیەکان دووبارە بێتەوە بەڵامیترەوە جارش واکە کە چی بێت وێبسایتەکە زۆر ئایپی خەزنکە بەڵام ئێمە وای لێکەین کە دووبارە نەبێتەوە. ئەمە ئەو با بچین چۆن بیکەین واتە چۆن ڕێژەی سەردانکە دانین. تۆوا باشترەکە چی بکەیت لە بەشی کۆنفیگە داینیت ڕێژەی سەردانکەر لێرە مانووسین چی ئەڵین آیپیەکە من آیپی و دیڤایزەمەوێت لە هیناوەرێکردین $_server باشە ئەنجا لێرە ئەو شمێسەوەدا ئەنووسین ئەو کیوەردە ئەنووسین کە تایبەتە بە آیپیەکە شتێکمانەیە پێڵێن remote _ ADDR واتە ئەمە چییە ئەمە کیوەردێکە تایبەتە بە آیپیەکە دەسا ئەگەر بڵێن echo IP ڕاستەوخۆ IP دیڤایزەکەت ئااتێ بەڵام لەبەرەوە ئێمە لە ناو هۆلۆکاڵ هۆستین بەم شێوازە آیپیەکە ئەنووسێت. باشە ئێستا تۆ گەر بە دیڤایزێکی تر ئەم وێبسایتە بکەیتەوە چۆن ئەکرێتەوە بە ئامێرێکی تر لێرە لە CMD ئەنووسیت چی IP config ئەشتا ڕەن یان لە start CMD ئەنووسیت IP config باشە لێرەیە ئەمە بنووسم IP لەناو براوزەرە بنووسە گۆگڵ وشتنە هەر لە بەشی URLەکە ئەم IP بنووسە پاشان بڕۆ ناو چیەکەتەوە ئەم وێبسایتەوە ڕێگەچێتە لۆکاڵ هۆستەوە ئەمە شتێکی گرنگ بوو زیاتر لەوانێ سوودی لێبێنی بۆ ڕیسپۆنسکردن. تۆ زانانی چی بکە خۆی ئەمە IP کۆمپیوتەرەکەمە باشە ئێستا با چۆن بتوانین ئەم IP بکەینی ناو ئەم داتابەیسەوە ئێرە باش چیەکەین ئەڵێین بە کوێریەکەین کوێری یەکسانە بە MySQL کوێری سەرەتا چیکی ئەم آیپیاکەم لە ناو داتابەیسەکە ئەڵێم چی select all from visitors باشە وێ IP یەکسامێ بە IP ئەین لێرەش ئێمە یونیکیەکەینەوە سەر ئەڵێن چی ئەمە زۆر گرنگە جوان گوێ بگرە ئەڵێن if MySQL num rows ئەمە تازە خوێنمان ئەمە مەبەسم چییە مەبەسمێ ئەگەر چیکی بکە بۆ ئەو ڕۆوانی کە هەیە کوێریەکە بانکە کوێری ئەگەر هەبوو عنی ئەگەر گەورەترێک بوو لە سفر وازی لێ بێنە بڕۆ سەر else بەڵامان جوانترێکە تۆ ئەگەر بڵین if MySQL num rows یەکسان بوو بە سفر باشە یەکسان بوو بە سفر ئەو کاتە کوێری چیم بۆکە ئینسێرتم بۆکە ئەڵین کوێری یەکسانە MySQL _query insert into okay insert into چی تیبڵەکە visitors ئەمە بێنە
پاشان ئەو داتای کە تۆتێ ئەو کۆڵەمە چییە دیاریکە و پاشان ڤالیوەکە چییە بیکە بە ڤارێبڵەکە. باش ئێستا با بڕین چیکەکەیم بزانین ئەکرێت ریفرێش. ئەگە بچین ریفرێش بە دینەکەش بکەینەوە ڕاستەوە خۆ آیپیەکە چوە ناوی ئەمە آیپیەکە بیکە بە ڤار4 ئینتیجەرە تۆ بیکە بە ڤار4 باشکەم وا باشترێ. ریفرێش بەو شێوازە آیپیەکەی خەزن. ئێستا من ئەچمە سەر مۆبایلێکی تر بابزانێکم چۆنە ئەچم هەروەکو لە CMD نووسیم آیپی کۆنفیگە نووسم ئەچم ئەو آیپی ئەنووسم لە ناو مۆبایلەکەمە بەڵام بەمەرجێ هەردووتان لەسەر یەک خەت بن 192.168.1.15 دلای تۆ آیپیەکی ترە. پاشان ئەچمە وێبسایتەکەمەوە باش ئەمە ریفرێش. ئێستا چوومە ناو وێبسایتەکە بە مۆبایلەکە ریفرێشەکەمەوە ئەمە آیپی مۆبایلەکەمە 192.168.1.5 ئەمە 15 ئەمە لێتان تێک نەچێت باشە واتە ئەوە .1.5ەکە آیپی مۆبایلەکەمە باشە یعنی ئیتر آیپی خەز نەکات ئەچێتە ناوی. بەڵام ئەگەر هەمان دووبارە هەبوو هەر ریفرێشەکە چیکەکە بزانە هەیە لە داتابێسێک ئەگەر هەبوو وازی لێنین زیایی ناکەین تێگەی. ئەنجا لێرەدا بۆن چۆن بتوانین بە شێوازێکی جوان پیشانی بینەوە تا بڵین ڕێژی چەنددارکە ئەوە. لێرە وتومە MySQL نەمڕۆ واتە ژمارەی ڕۆکانم بۆ بژمێرە بەمەرجێک آیپیەکە یەکسان بێ بۆ آیپی ئەگەر هەبوو ئەو آیپیە هیچم بۆ لێ نەگە ئەگەر نەبوو واتە یەکسان و بەسپر با ئینسێرتیکە کەواتە MySQL نەمڕۆز یەکێکە لەوەی کە ڕۆکان ئەژمێرێت. تۆ توانی لێرە بۆن فانکشن شتێک ناونێ get rows هەر هەبێ باشە. لێرە condition ئەڵێن چی global db query یەکسانە بە MySQL underscore query db select all from condition. condition لێرە ئەڵم چی کاتێک ئەو فانکشنە بان کردەوە لێرە ئەنجام مەرجەکە نووسی پاشان ئەڵێن چی return MySQL num rows ئەنمونە چی query ئەتوانین لە جاتی return ئیکۆ بەکاربێنین. باش ئێستا با دەست پێ بکەین چینە بەشی ناف ئەگەر لە دەرەوەی ئەم بڵێم لێرە پیشانی نێت ئەگەر لێرە why it is not working بچووکم کرد لێرە بنووسێت بۆ نمونە پێکی بێنێ ڕێژەی سەردانکەر گەورەی وایە ئێسکس تۆ توانی چی بکەیت جارە لێ بەتوانین فۆنتەکەی و شتەکەی دەستکاری کەیت. لێرە هەیە بۆن کوردیش وێب فۆنت ئەتوانی زۆر فۆنتی هەموو شتێک بە عەرەزی خۆت داینێت. بۆن منە ئەم فۆنتە ئەم لینکە کۆپیەکەم پاشان ئەڵێ لەناو بۆدیە ئەمەی دانی کوردیش لەناو CSSیشە ئەمەدانێ. ئێستا تۆز جوانترێک بووە هەست دەکەم ڕێژەی سەردانکەر ریفرێش ئەمە ناشرینتر بووە چیە
زانێمێ چوونە وەرچین وێبێکی باشتر یان نەجاتی ئەوە چی بکە بڵێ ئاڵ باشە ینی ئەمە وەڵی جوان نییە بازەوقێکی جوان هەروی خۆم بەخوا هەرمە جوان بەڵام هەڵەیەکی تەکنیکیم هەبوو ئەمەش بورن بۆ کوشتنی ئەم کارتە جوانە ئەمە چییە؟ لای بە نامانێ چۆن پرنتیکەین باش ڕێژەی سەردانکەر ئەمەش لابم لێرەیە PHP کەرەوە ئیکۆ نە ئیکۆنە مێسۆدەکە بانکەرەوە get rows پاشان کۆندیشنەکە وتمان چییە؟ باش select all from چی؟ visitors بۆ شێوازە and couch undefined variable get rows ڕێژەی سەندارکەر سێ تێک تۆ جوانتریکەین ئەمەژەوە ئەمە لێرەیە لاوین ئەنێرە داینین ڕێژەی سەندارکەر سێ ینی سێ دانە ڕۆ هەیە لێرە okay guys this is how to get count your IP address visitors good luck برانا ڕۆ ئینگلیزیش مهم بەهەرحاڵ تکایە like and share and subscribe and comment and هەتر خۆتان حەز دەکەن چی بنووسین بنووسن بۆ ئەوەی فەیسبوک یوتیوب تۆزێ ئەگەی لێمە بێ تکایە بڵاوکەن ینی تۆ بۆچی ئەو نەهێنیت بڕۆ کەناڵەکەم بڵاوکەرەوە ینی لە فەیسبوک لە ئینستاگرام ئیشە چییە باشە خواتان لەگەڵ